هولێرەکان بە پارتیان و ستۆپ. خۆپیشاندانەکەی کە ئابڕووی مەسرور بارزانی تێدابرا و بۆ یەکەم جار لە بەردەم ماڵەکەی سەرۆکوەزیرانی بەریتانیادا دایانە بەرهێلکە، ئەوانەی پێشڕەویان کرد ئەو هەولێریانە بوون کە لە دەست زوڵم و زۆری پارتی و لە داخی سوکایەتیەکانی پارتی بە مامۆستایانی ئاینی ڕوویان لە ئەوروپا کردبوو. لە خۆپیشاندانەکەی بەریتانیادا چەند کنجێک دەرکەوتن کە زۆری نەیان خەڵکی شاری هەولێر بوون کە پارتی وەکو دڵی خۆی سەیری دەکات، بەڵام ئەوەی ڕوویدا بۆ پارتی شۆک ئامێز بوو چونکە پێشبینی نەدەکرد هەولێریەکان بەو ئاستە لە بەرزانیەکان ناڕازی بن. بە ژۆرەی زانیاریەکانی گرنگ ئەوەی پارتی نیگەران کرد ئەوەیە کە ئەو کەسانە خۆیان خەڵکی شاری هەولێر بوون و بۆی دەرکەوتووە ئەگەر ئەو فشارە زۆر و ترسانە نەبێت کە ئێستا لە خەڵکی ناوچەکانی ژێردەستی و بەتایبەتی هەولێری دەکات، ئەوە و دۆخەی لە بەریتانیا ڕوویدا ئاساییە لە ناو هەولێریشدا بەسەری بێتەوە. ئەمە جگەلەوەی پارتی لەوە ترساوە لە هەر ساتێکدا بێت هەولێریەکان بتەقنەوە و ڕاپەڕینێک دروست بکەن هەر کاتێک دۆخەکە بەو شێوەیە بێت کە هەست بە ترسان نەکەن. بەتایبەتی ئەوەی بۆ پارتیەکان ڕوون بوو ئەوەیە ئەو کەسانی لە بەریتانیا هێلکەیان گرتە سەرۆکی حکومەتی هەرێم چەند وێنەیەشیان پێبوو کە هی ئەو مامۆستا ئاینیانە بوو کە پارتی تیرۆری کردبوون یاخود ڕیشی سوتاندبوون یاخود خستبوونیە کونجەکانی زیندانەوە. هەولێریەکان کە خەڵکێکی پابەندی ئاینی ئیسلامن سوکایەتی کردنیان بە مامۆستایانی ئاینی بیرناچێتەوە. بە بەرچاویاندا ڕۆژانە لە تەنیشت مزگەوتەکاندا باڕوویانەکانی لەشفرۆشی دەکرێنەوە. بە بەرچاویانەوە ئەو کچانەی کە شەوانی سوور بۆ بەرپرسان دروست دەکەن دەوڵەمەند و دەوڵەمەندتر دەبن و خەڵکی شارەکەش هەژار و هەژارتر دەبێت. پارتی ترسی هەیە لە هەڵبژاردنی داهاتوودا ئەم لێشاوەت و ڕێی خەڵک بگاتە ئاستێک کە سزایەکی ئەو هێزە بدەن کە ئیتر ترس و تۆقاندن و تەزیوراتەکانیان سوودی نەمێنێت و پارتی بە تەواوی پاشەکشە بکات.